نارەزایەتیەکانی ئەمجارەی خەڵک لە تۆڕە کۆمەڵایەتیەکانەوە هاتە نێو شەقامەکان و ناتوانرا بەری پێ بگیرێت. ئەوەش هاوکات بوو لەگەڵ ئاشکرابوونی نیەتی دەسەڵات لە چاکنەکردنی مۆچەی فەرمانبەران. لە بەشێکی زۆری دام و دەستگا حکومیەکان بایکۆتە و لە هەولێر بۆ ڕۆژی دووەم خۆپیشاندانی مامۆساییان و فەرمانبەران و تەندروستکاران بەڕێوە چوو. سەرەڕای ڕێگری هێزامنیەکان و پارێزگاری شارەکە، بەڵام خۆپیشاندەران سوورن لەسەر خۆپیشاندانی ناڕەزایی. سەرەتا خۆپیشاندەران ویستیان بچنە بەردەم پەرلەمانی کوردستان، بەڵام ڕێگریان لێکرا و لە پارکی شانەدەر درێژەیان بە ناڕەزایەتیەکاندا. خۆپیشاندەران دروشمی بەڵێ بۆ ئازادیان دەوتەوە. لە ئێوارەی دوێنێەوە دەسەڵات هێزێکی زۆری بڵاوە پێکردووە و ئەمڕۆش هەوڵیدا ڕێگری بکات لە خۆپیشاندانەکە و لەو چوارشەوەیەدا چەند چالاکوانێکی خۆپیشاندانەکان دەستگیرکران. هەروەها هێزامنیەکان ڕێگەیان نەدا خۆپیشاندانەکە لەلایەن ڕۆژنامەنووسانەوە ڕووماڵ بکرێت. خۆپیشاندەران بە مۆبایل گرتەی خۆپیشاندانەکانیان بڵاو دەکردەوە و ئاماژەیان بەوە دەکرد ئەو ڕەفتارانەی هێزامنیەکان لە ڕەفتاری دەسەڵاتە دیکتاتۆرەکان دەچێت.